هر کات سردانی ام جور شونان اکم پیویسیم با ام گوشان او یا ام درش قبلین در راسی از زور او کارم او که او ریک تماشای اکم اما بشه که لبونی من لجیانی من هر لخوشویسی او موقفی که لبینی درش قیقو کسی که خوان پیدایستی تایبت دروسه به شارکم بونوسی و علی او لقی در چنار به یا لقی به لسنوبر درستانی جه هشتو و با هنگاون با بسی بر من هاوری در شقی کم بشه که لجستی من دوم تنها کاتی و قرار گره که نجولیم یا خود بنوم مردو یکی هین مزن خمی جین می لکول ناو هرگیز برون دانه هینه چند قربانی با من داو من کارزان ابراهیم کریم دانشجو شهری کرارم لدایک بوی سال 1984 لتمنی دو سالی ما باوی فلیجی منالانوا کشو گرف با قاشکانم دروز بو و ایتر اما بار کسی رنگ سختی اک بیل جانی بلام باو پی که من لخانواده اک پرورده کرام که زور پشگیریم بود هیچ که توانیم بسر من نه هنه و که من لبرو دوخی که وام و جیا کاری کم کن لگل براو خوشککانی تر ما بویا همیشه ارکان لیمه ویست و این ویست که کسی که آسایی در کهوم اما وای لیه کردم که هیزی که باشم پیبدا هیچ که بیرم لوا نه کرده و که من لبرو دوخی که تایبتم هرچن رشه که من دامه کم سروی او بو که کومل کار کم با نمونه بجاری توپین مکرد و روشت مساحه جگل و لهمو یاری و که یک بجار بوم جگل و باو کم هنی جار ایسا بیری خومی این موا که ارکی خست سرشانم باو پی که وای پیشم دا کم نیش مناله که اصاییم اما وای کر که هیز قواتی که جوام دا بمن و لتمنی لعویتی ما ایتر تواو هستم باو کر که پرورده ای که دروز کرده و مطوانم در کاملگاه شونی کن به باشید کن با سرتای کاری اون نریم و گاره تو با قناغی نواندی او کات لخون نگا چالاکی اون نریکان اکرا او چالاکی اون نریانا تیا بجار بوم لسرتایش هم بو بلام کم تر زیادره وی که پرم پیدا نواندی او با پشگیری کمالک ماموستم که درکیان با وکر که باره دن خوشی میه و اطوانم بنوسم دسی نوسی میه و اوشتانه
لە منابینەوە ئەوانی شاوکارم بوون و هانیاندام بۆ ئەوەی کە بەردەوام بم لەسەری. شتەکان لێرە تا ڕادەیەک بوو بە شتێکی جدی لە ناخی منە. ئیتر بەژاری فیستیڤاڵەکان مەکرد، ئەچووم لەگەڵ ئەو گرووپە مۆسیقیانەی کە هەبوو سەرەتاشتی زۆر سادە و ساکار بوون، بەڵام دواتر توانیمان بە هەوڵ و جوودی خۆمان و کۆمەڵە گەنجی ئەم شارە گرروپی موزیکی سۆزی گەرمیان دامەزرێنین. خۆم لە دەستی دامەزرێنەری ئەو گرروپە بووم تا ئاسێکی زۆر باش ڕۆیی، بەڵامیتر لێرە هونەر لە ڕاستیەنە کەس ناتوانێ خۆی بەتەواتی بۆ تەرخانکە، بۆیە ئەندامانی گرروپەکەمان یانی هەر کەسە و بە هۆی بەدەستگرتنی پیشە و ئیشی خۆیەوە پەرش و بڵاو بوون، کە پەرش و بڵاو بوونی تر ئۆتۆماتیکی گرروپەکەش وەکو هەڵوەشایەوە. بەڵام ناوێکی جوانە و هەر لە مێژوی ئەم شارە ئامێنێتەوە، کۆمەڵی بەرهەمی جوانمان بۆ شارەکە تۆمار کردووە. دەشتی سیروان ببار جار بەجار تا وێباران، بەهاران وێوارە دەشتی سیروان ببار جار بەجار تا وێباران. بەسەر بەرگی گوڵ و چەوگا بچۆڕێ، بەسەر بەرگی گوڵ و چەوگا بچۆڕێ، جلی سەرمای زستانی بگۆڕێ، جلی سەرمای زستانی بگۆڕێ. لە ساڵی 2007 یەکەم کلیپی خۆمم کرد، بەرهەمێکی خۆم بوو بە ناوی بێ پەیمانی. هەنێ بەرهەمی ترم هەبوو وەکو تۆمارکرا و لای خۆممان و نەتەوە، بەڵام کاری وێنەگرتنەوە شتانەمان لەسەر نەکردووە. من دوای ساڵی 2003 وای تر بە جدی چوومە بوارەکەەوە بواری نووسین. سەرەتا پێشتریش لانەی مناڵان هەبوو لێرە، ئەو کاتە تەمەن خوار 18 ساڵ بوو. بەشداری فیستیڤاڵێکم کرد، پلە یەکەم تیا بەدەست هێنایترەوە بۆ تەژیایەکی باش بۆ ئەوەی کە بەردەوام بم لەسەری. ناوی خەون بوو، خەوێکم بینی منەم شەو لەو خەوەدا تۆ میوان بووی، تۆ پەری بووی، تۆ ناسکترین گوڵ و شاکاری دەستی یەزدان بووی. لەو خەوەدا ئازیزەکەم تۆ ئاوڕێی وەرزی باران بووی، کە ئەو باری و نم نم دای کرد، تۆش وەک خونچە زوو پەیدا بووی. دوایەوە فیستیڤاڵی لاوان کرا لەسەر ئاسی هەموو گەرمیان، خەڵاتی باشترین خەڵاتی ئاڵتوونیم بۆ باشترین دەقی شاهری وەرگرت. تەوان شێوەکاری من حەزەکەم لە باوکمەوە وەرگرت. باوکم یەمە مناڵ بووین، ئەوە دانیشت وەرقی هێنا، قەڵەمی هێنا، شتانە سکێچی هەکێشا و شتی سادە و جوان، تاقەت و سەلیقە و ئینێکی زۆر جوان و باشی هەبوو. ئەمە وای کرد کە بێتە سەرەتایەک بۆ ئەوەی ئێمەش ممارەسەی بکەین. خۆم و یەک دوانێ لە براکانم دەستی وێنە کێشانمانەیە، یانی تا ڕادەیەکی ناتوانم بڵێم زۆر باش، بەڵام باشە، خراپ نییە. لە سی دوانسە لەگەڵ هونەرمەند ئەفراح خان لێرە پێشنگایەکی هاوبەشمانە بوو لە ساڵی 2012، تایبەت بوو ئەوەی کە هین بوو، یعنی تایبەت بوو بە مەعاناتی کەمەندام. پێشنگاکەمان وا بوو، ئەو پێشنگە هاوبەشەمە بووە لەگەڵەوە و لە چەندین شوێنی ترا بە تایبەتی لە چالاکی هونەرەکانی قوتابخانە. ئەو کاتە هەموو ساڵێ بەشداری مەکر بە تابلۆی دواناوە، بەشداری ئەو چالاکیانە مەکر. مەرحەلەی زەواج یەکێکە لە قۆناغانەی کە دێتە پێش و مرۆڤ لە کاتی خۆیان بێ بچێتە سەر ئەو قۆناغەش.
ئێتر من کاتە پێش لە ڕاستیا بیرم لەوە کردەوە هاوسەرێک بێ خاڵێکی هاوبەشی زیاتری لەگەڵ منابێ وەکو کەمەندامێک بۆیە هەمیشە بیرم لەوە کردەوە تا خاڵێکی هاوبەشی زیاترمان هەبێ ماتوانین ئاسوودەتر بژین لە 29/9/2009 لەگەڵ هاوشینخانە بڕیاری هاوسەرگیریمان دا و ئەوە بووە خاڵێکی جوان لە ژیانی منە و ئەم بزەڵ ڕێکەوەش دەرچوو کە خۆم هەمویست لە ڕاستی ئێستا ئەتوانین ژیانمان زۆر بگونجێ ژیانمان با بڵێن ئاساییە ڕاوەکو هەر کەسێکی تر ژیانم جا نابینم لە هیچ کەسێکی تر بەو پێیەی کە ئەوەی گرفتە بۆ ئەو گرفتە بۆ منیش ئەوەی گرفت نییە بۆ من گرفتیش نییە بۆ ئەو یعنی ئەو خاڵە زۆر باشتر کۆی کردوینێتەوە کە هەردووکمان کەمەندانی کەمەندامی لە بۆچوونی منەوە هیچ ڕێگری نەبوو ینی من خۆمەوە هەست ناکەم کەم ئەندامم یان لای کارزانش هیچ کێشە شتێکمان نەبوو هەر کێشێکمان بۆ بێ کەمەندامی نەبووتە کێشە لە ژیانمانە لە هیچ بوارێکە ڕێگریشمان نەبوو کەمەندامی و لە ڕێگەی بڵێن ماڵ باوک میشەوە ماڵی خەزوران میشەوە یعنی ئەو هەستیان بەرامبەر من نەبوو کە کەسێکی کەمەندامم یعنی هەر وەکو ساقەکان هەرچی بۆ ئەوم کراوێت هینیش هیچ ڕێگریێکیان لە من نەکردو یعنی وەکو ساقەکان مقاین منیان کردووە تەعاملیان تەک ناکردووە سوپاس بۆ خوا ئێستا چوار مناڵمان هەیە و ژانیشمان زۆر ئاساییە ڕوا و هیچ کێشێکمان نییە ئەو فەرمانبەرە منیش فەرمانبرم و ئیشی تریشەکەم و ئیتراوە ژانمان ئاساییە ڕوا زۆر باش لەخوا بەجێ کارزان زۆر هاوکارما و هەردووکمانی ژیان وا شتەکانمان ڕێکخستووە هیچ کێشێک ڕووی نەداوە لە نێوانمانیان بۆ مناڵ بۆ دەوام سەمەخاوان چوار مناڵم و فەرمانبەریشم یعنی زۆر کەس پێ مەڵیانەوە چۆن کوزدە چۆن ئەژی چۆن پێتەکرێمە مشتە تاک نزیکەی کاژمێر دوو من لە دەوام تێمیشەوە ینی هیچ ماڵ و میوان و لەخوا بە زیادی هەموو شتێک ینی ئەڕواتە ڕێەوە کەسێکی ئاسایی واینە ئەویش بە زیاتر کارزان هاوکارما قسە لەسەرەوە کرا کە ئێمە ئەگەر بێت و هەر کەسەمان بۆ ژیانی خۆمان چ ئەو چ من لەگەڵ کەسێکی با بڵێن جەستە تەواوە بژین باشترە بەو پێی لە دوا ڕۆژە هاوکار بێ بۆ کەسەکەی تر من لە ڕاستی قەناعەتم بەوە نەهێنا نەمەتوانی قەناعەت بەوە بێنم کە ئەما بێتە گرفت لە ژیانی ئێمە کەمەندامی بانەکە نەیکەنە ترسێکیان ڕێگریەک بڵێن ئێمە ناتوانین ژیان بەڕێ بکەین یان ناتوانین منداڵ بە خێو بکەین منداڵ بێنین ژیانەوە نە قورسیش نییە کە جاری وهەیە تۆ کەسێکی ساقە بینی ئەوە بە کەمەندامەکە کرێ بە ساقەکە دوانیان یابیکە هیوادارم کەمەندامی نەبێتە ڕێگر لە ڕێگەی زەواج جیانایان لە ڕێگەی هیچ کارێکیانە میۆنانەی ئەو سەردەمەیە بێژەری ڕادیۆ بووم گیراوە ئەمە پێشبڕکێ شاریە تیا بەشدار بووم لیژنەی هەڵسەنگاننیشە بوو و شارەکەم بە شارێکی باشە و کاتە مامۆسای بەڕێز مامۆسا ئەحمەد باوەڕ هەڵی سەنگان ڕاوەماسی حەزێکی خۆمە لە ڕاستیە تەنها بە قولاپیش ڕاوەکەم ڕاوەماسی جۆرە فەنتازیایەک لە مرۆڤ دروستەکە کە دایە بڕێ لە هەموو ئەو ژیانەی کە هەیەتی تۆ تەنها لەگەڵ ڕاوەماسیەکەی ئەو کاتانەی کە لەوێ بۆیە ئینسان بۆ ئەوی کە دەرونی ئارام بێتەوە و بە قەناعەتی من ئینسان بۆ ئەوی کە دەرونێکی ئارام و سەرێکی خاڵی لە کێشە و مەشاکیلی ژیان و ئەمانە بۆ خۆی فراهەم بکات بچێت تێکەڵی سروش بێ بە تایبەت ئەگەر پێشی کرا ڕاوەماسی بکات بە قولاب ئەمە حەزی خۆم بوو و سەرەتا لەگەڵ کۆمەڵێک هاوڕێی خۆشەویستمان کاکزەکی و کاک ئیسماعیل و کاک ومێد و ئەوان پێکەوە ئیتر زۆر جارە چین شارانی شەگەڕێن و شوێنانی شەگەڕێن هەم گەشتەکەین و دنیابینیەکی
فراوانتر ئایا هەم هاوڕێ و کەسی باش ئەدۆزینەوە بۆ نمونە ئێستا هاوڕێیەکی زۆر خۆشەویستمانەیە کاکە تێبین لە ئەو لە خورماڵە لە خورماڵەوە ئەچین بۆ سەر بەحر و لەوێنە سەر بەلەمەکانەکەوین و دوای ئەوچینە سەر کەڵەکەکان و مدەی شەو ڕۆژێک ئەم چوار کەسە لە دوو متر جێگامێنینەوە هەر خۆی لە خۆیە ئەم کۆکردنەوە و تەسکردنەوەی شوێنی نیشتە جێبوونەکە جۆرێک لە متاع و ئەو شتانەی هەیە کە جگەلەوەش کە ڕاوە ماسێکا گەڕاوە هەبێت و ماسی بگری زۆر خۆشە گەرچی بەفری زەمانە داوێت یەسار و ڕیشەیەم ئێستاش بایە دیجاران لەسەر ڕێدا گەنیشەیەم خۆراوە دەبێ و نایەی دڵێم هەرێ چاو لە ڕێیە لە ڕێ بوارە نەپێرسێم کێ هەواڵی تۆی پێیە هەم خزمی کاکارزانم و هەم یەکێکم لە هاوڕێ نزیکەکانی مناڵێکی جوانکیلەی قژ درێژ بوو لەو دەمەوە کاکارزانە ناسم وە ئێستاش بەتایبەتی لەم سەردەما کە ئەو خێزانی پێکۆنا و ئەوە گەورە بووە ئێمە یعنی دوو هاوڕێ نزیکین دوو هاوڕێین بەردەوام بەتایبەتی کاکارزان یعنی ئەوەی من پێناسی بکەم ئینسان بە ئیرادە ئەژی یعنی کەمەندامی نابێتە ڕێگر ئەوەی من لە کاکارزانە ئایبینم لە ژیانی کاکارزانە ئایبینم یعنی ئەوەی تێپەڕاندووە کە ئینسان بەدەست و قاچ و لاقی ساقۆ بیکات ئینسان بە ئیرادەوە ئەژی چکە زۆر کەسەیە من ئایبینم دەست و قاچی ساقە بەڵام ئیرادەی لاوازە ئەتوانم زۆر کەم ئەندامەوە کاکارزانیش بگێتە ئەوەی کە ئەتوانم بڵێن پێشی ئەوی داوەتەوە و هەروەها زۆر جارێمە بۆ لە هاوڕێت ژیانی هاوڕێتیمانە لەگەڵ کاکارزانە ئێمە دەرەچین بۆ ڕاوماسی بە تایبەتی کاکارزان لەو فراغانەی هەیەی زۆر جار حەزی لە ڕاوماسیەوە زۆر جار دێن بۆ قەراغی سیروان دێن بۆ ئەو گۆمانەی کە لە دەوروبەری سیروانە هەیە ڕاوماسی ئەەکەین بەڵام زۆر جار هەیە ئینێک وەر بۆ نوکتەیەکی خۆشی کاکارزان زۆر تەحملی زۆرترە لە من یعنی لە کاتی قولاوخستنا زۆر ئەمێنێتەوە من ئەجوڵێم یان بۆ نمونە تااقەتم نامێنێت زۆر دانیشم من زۆر حەزم لە ڕاوەتۆرە بەڵام ئەو زۆر حەزی لە قولاوخستنەوە سەبریشی زۆرە لەگەڵ ئەوەی کە ئەوەیە یعنی ئەمە یەکێکە لە سیفەتەکانی وارەوە کەسێکی خەمخۆریشە یعنی بۆ نمونە لەم شارە ئەگەر بێت و کەمەندامێک بزانێت لەبەر ئەوە وەک خۆیەتی زیاتر یعنی لە ساقەکان خەمی زیاترە خوا بەدوادا چوونی بۆ ئەکا بۆ ئەوەی هاوکاری بکە بۆ ئەوەی یارمەتی بدا لە ماوە ڕەنگە هەموو دام و دەستگاکانیش ئاگان لێی بێ وتی من واز لە وەزیفەکەی خۆم دێنم کەسێکی تر لە خۆی کەمەندامترە وتی بۆ ئەوەی ئەو کەسە من لە جێدانانی بۆ بکەن یعنی من ئەو بخەنە شوێنەکەی من ڕۆم کاسپیەکەم ئەژیم من یعنی ئەو سیفەتانەی هەیە لە ڕاستیە من لەبەرەوەی هونەرم وەکو بوارێکی ئەکادمی نەخوێندووە ناتوانم بچمە قوڵایەکانی هونەرەوە خۆتەزانی هونەر بابەتێک نییە وە بە ڕووکەش و بە ئاسان سیر بکرێ بەڵام ئەگەر بچینە قوڵایی بابەتەکەەوە لە ڕاستیە هونەر زۆر لەوە قوڵترەکە من بەو کارە سادانی خۆم بڵێم شتێکی هونەری وایە و ئەمەیەوەیە من شتەکانم حەزە حەزەکەش ڕەنگە بەشێکی پەیوەندی بەەوە هەبێ کە من وەکو کەمەندامێک توانای جوڵەی فیزیکیم کەمترە لە کەسێکی ئاسایی بۆیە قەرەبووی ئەو بابەتم بە جوڵە فکرەکان بە جوڵە هونەرەکان کردوتەوە ئەمە ئەمە خاڵێکی زۆر زۆر ئیجابی بووە لە ژیانی منە بۆیە هیچ کات هەسموە بەوە نەکردو کە دوورم لە کۆمەڵگا هونەر تێکەڵی کردووم لەگەڵ هاوڕێکان ما بۆ نمونە هونەر خۆشەویستی کردووم لای هاوڕێکانم لە قۆناغی سەرەتایە بیرمە یعنی ئەو کاتێک کە بابەتی هونەری و ئەمانە ئەهاتە پێشەوە یعنی هاوڕێکانم زۆر سەرنجیان لەسەر من بوو بۆ ئەوی شتێکم لێ وەرگرن یان شتێکم لێەوە فێر بن ئەمە بۆ خۆی جێت و خۆشکاری بوو بۆ من وای لێ کردو بووم کە نەک کەسێکی پەراوێز کراو بووم بەڵکو پێویست بووم بۆ دەوروبەرەکەم لەو کاتەیە
بۆیە ئیتر ئەوە خۆشەویستی هونەری زۆر زۆر خۆشەویست کرد لەلا. لە ڕاستیە کەمەندامی پۆلێنەکرێ بۆ چەند جۆرێک بەو پێی کە پێداویستیەکانی کەسێکی نابینە جیایە لە من کە قاچەکانم تەواونین و پێداویستی کەسێکی نابی جیایە لەوەی کە نابینایە. بۆیە ناتوانم بە گشتگیر باز بکەم، بەڵام بەو سنفەی کە خۆمی تیام و قاچەکانم تەواونیە بەڵێ ڕێگریەیە تەنانەت لە دیزانکردنی شوێنەکان و ڕێگری هەیە لە زۆر شتی تر لایەنی مانەوی. بەڕاستی هەنگاوەکانی ئێمە خێرانین وەکو کەسێکی ئاسایی و بۆ گەیشتن بە هەنێ مەوزوع یان هەنێ بابەت کە تۆ ڕۆژانە پێویست پێیەتی جگەلەوەش تۆ جاری وا هەیە هەڵ من وەکو ئەوەی کە قاچەکانم تەوانین ڕێگایەکی زۆرە بڕم پێویستم بە بابەتێکە لە سۆپەرمارکێتێکە شما ێ سێرەکەم پلەکانەیەکی ناڕێکیە بۆیە بێ من بگەڕێمەوە بچم شوێنێکی دروستتر بۆ ئەو بارودۆخی کە منیتیان بدۆزمەوە و سەردانی بکەم. تەنانەت ڕۆژێکیشم تەرخان کرد گەڕام بە هەموو سۆپەرمارکێتەکانی شارە ئەوانەی کەم بینی پلەکانە و ئەو شتانەیە تەواو نیە ئیترا ڕۆژمە شوێنەکە و وەستام و داوام لێکرم و کاتەگیان پلەکانەیەک دروستکە بە حەجەرێکی جوانی پێوە بێ بۆ ئەوەی نەکەرمن کەسێکی پیریش ڕەنگە هەر وەکو من وابێ کە سەردانی سۆپەرمارکێتەکە تەگاو پێویستی پێیەتی یان کەسێکە لە بە شێوازێکی کاتی کەوتۆتە بارودۆخێکی قاشکان و ئەو جۆرە شتانەوە. چەند سۆپەرمارکێتێکم بینی سواسیانەکەم کە ئەو پێشنارەمیان قبول کرد و کاریان لەسەر کرد. من لە 15 ساڵ پێش ئێستا دابڕام لە خوێندن بە حکمی ئەوەی کە چوومە ژیانی خۆم و خەریکی شوکاری ئەمانە بووم، بەڵام ئیتر ئەو کات کە دابڕام لە پۆلی شەشی زانستی بووم ئەم ساڵ توانیم پۆلی 12 بە سەرکەوتی تەواو بکەم و ئێستا وەرگیراوم لە زانکۆی گەرمیان کۆلێژی پەروەردەی بنەڕەتی بەشی کوردی. ئەمە یەکێک بوو لەو حەزانەی کە هەمیشە هەم بووە کە خوێندن تەواوکەم گرنگ ژمارە و تەمەن و ئەمانە نیە، بەڵام گرنگ هەڵدانە و گرنگەوەی ئامانجەکەی و پیپی. لە ڕاستیە من ڕەژوینیم هەر کەنار خستووە لەوەتەی هەم چونکە زۆر زۆر پێویستم بە گەشبینیە بۆ ئەوەی بشین. وا هەستەکەم ئەوانەی کە ڕەشبی نەژین تەنانەت جاری وایە کە ڕستەخاوەکانی خۆشببختیان لەبەردەستە بەڵام ناتوانین سوادی لێ بکەن بۆ لەبەرەوەی ئەوان بڕیانیان داوە کە ئەم شتە بۆ ژیانی ئەوان واناگونجێ وا باش نییە وا نییە، بەڵام فەرم و تۆ حەزەکانی خۆت خولیەکانی خۆت بکە بە ئامانجێک و بەرەو پیری بڕۆ با هەر پێشی دەگەیت، بەڵام هیوایەکە و هەیە لە شوێنێکە وەستاوە تۆ هەوڵی چوونە پێشی لێدەی. ئەمە وات لێکە کە بەردەوام کەسێکی چالاک و وابی لە ژیانی خۆتاکە نەڕووخی ڕوخیان لە بەرامەتا نەبێ، ینی هەر کێشەیەک دێتە ڕێگەت تۆ بەشتی لاوەکی ئەبینی ئیلاێ بگەی بەو ئاماژەی کە دیاری.